ئێوارەی پایز، لە ئاسۆیەکی دوورەدەست ئاوا بوو زەردەی پایزی، دەتکوت بووکێکی بێنازە پەردە جێ دێڵێ بە زیزی. پەڵاهەورێکی چڵکنا گرتی سووچێکی ئاسمان، گەڵای زەردی دارێک وەری، زریان بردی بەرەو نەمان. جووتێک کۆتری سەر بە کڵاوە، هەڵکورماون لە سوانەیەک. دیارە لەو دەوروبەرانە پێیان شک دێ هێلانەیەک. پاساری سەرداری کۆڵان فڕە و دیکەیان لێ بڕا. قەل، قڕی، فڕی تا ون بوو هەر ڕووڕەشی خۆی پێ بڕا. شەپۆلێک موسیقای بەسۆز هات و ڕابورد بە بن گوێمدا، شوێنێکی بۆ خۆی کردەوە لە ناخی دڵی توێ توێمدا. ئاخ! ئاخر کۆڵی بۆ بردە ژوور یا باربەرێکی درێژی ڕووت، دەرکی دوکانی گاوەدا مام حاجی و بەرەو ماڵ بزووت. نازدارێکی چارشێو بەسەر بە تەنیشتمدا تێپەڕی. بەغار هات و توند قیژاندی ڕووتەڵەیەک بە بەدفەڕی. کەمێک ڕاوەستا جا ڕابرد ئەو لاوەی جادەی دەپێوا. دیار بوو خێسێکی دابۆیە ئەو شۆخە لە بن چارشێوا. کیژێک خۆی لە ژوور کوتاوە. دەرکەی حەوشەکەی پێوە دا، ئیتر شوێنەواری جوانی بەدی ناکەم لەم نێوەدا. تا تاریکان پەیدا دەبێ، چۆل و چۆلتر دەبێ جادە، نە دێتە دەر کیژی لەبار، نە ڕادەبرێ لاوی سادە. هەوا بوو لێڵە، ئاو لێڵە. گوڵ سیس بووە، گەڵا زەردە، تەنانەت ڕەنگی گۆڕاوە ئەم دیوار و دار و بەردە. تەماشای هەر شتێ دەکەم ڕەنگی پایزی گرتووە، جوانی خۆی لێ شاردوومەوە دزێوی ڕیزی گرتووە. چاوم لە ئاسمان بڕی، دڵم هێندەی دیکە گیرا، گەلێک بیرەوەری کۆنم لە پڕ هاتنەوە بە بیرا. ئارام ئارام بە لۆژەلۆژ ئەوا بەرەو ماڵ بوومەوە. نە کەس لە پێشمدا دەڕوا، نە کەس دیارە بە دوامەوە دوومەوە. نا نا ناڕۆم، مەلەی دەکەم لە نێو دەریای مەندی خەیاڵ. داهێزا و ڕوو گرژ تووڕە، دڵ پڕ لە تاسە دڵ پڕ تاسە مێشک بەتاڵ. ئاخ ئاخ دیسان ڕووپەڕێک دڕا. لە ڕۆژ ئەزمێری تەمەنم. ئاخ دیسان ڕووپەڕێک دڕا لە ڕۆژ ئەزمێری تەمەنم. ئاخ دیسان شەو داهاتەوە و من هێشتا دوورە وەتەنم. ئاخ دیسان چوومە ژێر باڵی ڕەشی شەوگاری تەنیایی. ئاخ دەبێ دیسان بچێژم ژەهراوی تاڵی جودایی. ئاخ دیسان دەبێ ڕابوێرم لە ژوورێکی سارد و سڕدا، دەگەڵ ئازار دەستەملان بم تا بەیان لە نوێنی شەڕدا. دەڕۆم، دەڕۆم. دەترسم، دەلەرزم لە پەلاماری مۆتەی شەو. داد لە دەست ئەم دڵەی پڕ خەم، وای لە دەست ئەم چاوەی بێ خەو. دەڕۆم تا سەر پێکەوە نێم، دەگەڵ زام و دەرد و یێشم. دەڕۆم تا شەوێکی پاییز من شەو نخونی بچێژم. دوور قاقایەکم گوێ لێ بوو دەتکوت گوللەم پێوە دەنێ. چۆن بە ئێوارەی پاییزیش ئیوا هەیە پێ بکەنێ؟ خەیاڵم بوو ببوو بە وشە نەمزانی کەس بە دوامەوە. دەنگێکی لەرزۆک و نزم بە سپایی جوابی دامەوە، بەڵێ هەن و یەکجار زۆرن بازرگانی فرمێسک و خوێن، بەڵێ هەن و پێدەکەنن بەسەر بەهەشت بە مل بە کوێر. بەڵێ هەن و پێدەکەنن بە من، بە تۆ، بە هەزاران، بە داخی باوک کوژراوان، بە هەنیسکی هەتیو باران. بە نەزانی، بە نەخۆشی، بە تاریکان، بە شەوەزەنگ، بە زنجیر، بە تەناف، بە دار، بە گرتووخانەی تەڕ و تەنگ، بە بۆکرووس، بە سڕەدووکەڵ، بە هاڵاو، بە گڕ، بە ئاگر، بە تەم، بە مژ، بە هوڕە، بە دۆک، بە تۆفانی وڵات داگر، بە بوولەرزە، بە ڕەشەبا، بە سووتمان و زیان و زەڕ، بە هەرچی خراپ و شوومە، بە گشت دەستکری خودای شەڕ. بە ناڵەی، بە ناڵە، بە کوڵ، بە گریان، بە سینگ کوتان، بە ڕووڕنین، بە بەرگی ڕەش، بە چاوی سوور، بە گۆڕخانە، بە کۆڕی شیر. بە کەلاوە، بە کوندەبوو، بە دیواری هەرەسهێناو، بە داوێنی تیتۆڵ تیتۆڵ، بە ئانیشکی پینەکراو. بە نووکەنووکی بێوەژن، بە هانەهانی ماندووان، بە زیڕەزیڕی منداڵان، بە نووزەی نیوە زیندووان، بە نەڕەنەڕی جەلادان، بە قرمەقرمی شێستیران، بە ویڕەویڕی قەمچیان، بە ئەشکنجەی ڕووناکبیران، بە چڵکی یەخەی کرێکار، بە کەفی سەرشانی جووتێر، بە پەچە و ڕووبەند و بە خەنجەر، بە یەکنەبوونی مێ و نێر، بە قەڵەمی بەزیوی کول، بە زمانی لە بن دابڕاو، بە دەرکی داخراوی فێرگە، بە کتێب و دەفتەری دڕاو. لە قامووسی ئەوانەدا بەزەیی مانای نەماوە. بێزیان لە بزە هەڵدەستێ، وازیان لە خوێن و زوخاوە. هەر دڵۆپی خوێنی لاوێک بۆ وان یاقووتێکی سوورە. هەر تکەی فرمێسکی کیژێ بۆ وان مرواری بەرموورە. هەناسەی ساردی ئاواران کۆشکی ئەوان گەرم دەکا. لەشی ڕەق و زگی برسی جێ پاروویان نەرم دەکا. سەرمایەی وان لەگەڕدا بێ با زۆر دەرک بە قوڕ گیرێ. دۆڵار لە برەو نەکەوێ با کۆڵەوار بێ داپیرێ. دەبا خوێن بێ و سەران بەرێ. چەرخی کارگەیان بگەڕێ. پێدەکەنن پێدەکەنن بە بڵێسەی ئاگری شەڕێ. کوتم کەوابوو ئاشنا بەشی ئێمە لە نێو چوونە. کوتی نانا دوور بنواڕە دوور بنواڕە ئاسۆ ڕوونە.